ئێمە کە ئەڵێین زیانەکانی ئامێرە زیرەکەکان و ئامێرە تەکنەلۆژییەکان پێمان بڵێ چ زیانێکی هەیە هەروە لەگەڵەوەشا کە ئێمە مانێ مناڵەکانمان دوورخەینەوە بەڕای تۆ بە تەواوەتی ئیتر ئەم ئامێرە زیرەکانەیان لێ بسەنین یاخود کاتیان بۆ دانێین سنوورێکیان بۆ دانێین لەم نێوەندەیا؟ بەڵێ هەر وەک وەزانین پەروەردەکردنی مناڵ کارێکی ئاسان نییە جا ئەگەر دایک و باوکەکان بیانەوێت مناڵەکەیان بە شێوازێکی تەندروست پەروەردە بکەن و هەروەها مامۆستاکانیش کە تەواوکەری پەروەردەکردنی دایک و باوکەکانن پێویستە لەسەریان چەند بنەما و ڕێسایەک جێبەجێ بکەن یەکێکیش لە سەرەکیترین بنەما و ڕێساکان ئەوەیە کە مناڵەکانیان بەدوور بگرن لە زیاد بەکارهێنانی ئامێرە زیرەکەکان وەکو ئایپاد و مۆبایل لەبەری کۆمەڵێک زیانی زۆر بە مناڵەکە ئەگەیەنێت و کە ئێمە ئەڵێین بە دووریان بگرن نەک ئەوەی هەر بەکاری نەهێنن لەبەرئەوەی مناڵە و ئێمە لە ڕۆژێکاین کە 85% ی مناڵ زیاتر بەکاری ئەهێنێ کە تۆ مناڵەکەی خۆت بگریتەوە نێ ڕەفیقەکەی ئەبینێت پرسیاری لا دروست ئەبێ بۆ ئەم شتە بۆ من نییە یانی پێی خۆش نابێت بۆیە سنوورێکی بۆ دابنێین بۆی هەم بەکاری بێنێت و هەم لە زیانەکانیشی دوور بێت. ئەم سنوورەش بە پێی تەمەنی مناڵەکە گۆڕانکاری بەسەرا ئەکید وایە؟ بەڵێ بیزەبت. بۆ نموونە ئەگەر من ئاماژە بە زیانەکانی بکەم زیانی زۆر زۆر هەیە بەکارهێنانی ئایپاد و مۆبایل من پێنج دانەم کورت کردۆتەوانێ کە یەکێکن لە هەرە سەرەکیترین زیانەکان یەکێک لەوانە کەمخەوییە ئێمە ئەزانین مناڵ لە سەرەتایا لە کاتی خێراترین گەشەیایەتی زۆر بە خێرایی گەشە ئەکات و خەویش دەورێکی زۆر سەرەکی ئەبینێ لە گەشەی ئەم مناڵەیا بێگومان. بۆ نمونەم هەر خۆمان شەوێ دڕەنا سەیری درامایەک ئەکەین سەیری فلیمێک ئەکەین یان سەیری هەواڵێک ئەکەین فزوڵی ئەمانگرێ ئەڵێی نیڵە ناخەوین تا ئەم درامایە تەواو ئەبێ یاخود تا ڕاستە. ئەم هەواڵە بزانین ئەگەین بە چی ئێدی بەڵێ. مناڵیش وایە سەیری فلیمێکی دڵخوازی خۆی ئەکات سەیری گۆرانیەک ئەکات ناخەوێت دەڵێ با ئەمە تەواو بێت کەواتە لە کاتی خەوەکی کەم ئەبێتەوانێ کە ئەمە کاریگەریەکی زۆر زۆر negative ی هەیە لەسەر گەشەی مناڵەکە. زۆر باشە جا ئێستا جەنابت ئەڵێی ئەڵێی فێری کەین کە بە شێوەیەکی سنووردار بەکاریان بهێنێ بەڵام مناڵ خوا نەکا کە تۆ مۆبایلەکە دا بەدەستیەوە یا ئایپادەکە ئیتر بەڕاستی زۆر بە ئاسانی هەستاندنی دیاتە زۆر دەستەوە. زەحمەتە ئا ئەم پڕۆسەی هەستاندنە چۆن بێ؟ وایە کە مناڵ ئەیگرێت هەر ئەوەنەی ڤیدۆیەکی سەیر کرد حەزەکا هەر بەدوایا بڕوات بەڵام چەند تۆ ئەتوانی بۆ نمونە مناڵ زۆر زۆر گرنگە کە بە ڕووخۆشی قسەی لەگەڵا بکەی بە حەنانەوانێ بە ڕوویەکی خۆشەوە هەر بۆ نمونە من لە کڵاسەکەی خۆمان مناڵێکم هەبوو بەسیترین شت قەڵەم کە قەڵەمی ئەبینی ئەگریا یانی نە هیچمان کردبوو نە دەرسمان خوێنبوو قەڵەمەکەم ئەگر بە دەست بوو مناڵە ئەگریا ئیتر منیش بە ڕوویەکی خۆشەوە وتم ئەمە یانی قەڵەمە شتی پێ ئەنووسین trace ی letter ەکان ئەکەین ڕەنەکانی پێ ئەکەین وردە وردە ئاشنا بوو بە شتەکە دوای وت نا من تاقەتم نییە دوای وتم یەڵە وەرە بەیەکەوە با بیکەین بەسەر خەتەکانا من ئەڕۆشمەوە من سەیری دەستی من کە ئەم قەڵەمە ئەگرین دەستمان وا لێکەین قەڵەمەکە ئەخەینە بەینی بەم شێوەیە بەسەر line ەکە line ێکی جوان دروست ئەکەین بەسەر ئەم نوقتە نوقتانەیە هەراوە سەیری کردم دوایەوە قەڵەمی ڕەناوڕەنم هێنا ئێمە بەشی بۆیەکردنیشمان هەیە coloring لە کتێبەکانمانە قەڵەمی ڕەناوڕەنم هەیە بۆ نمونە بۆ letter A apple ێکمان هەبوو سێوێکمان هەبوو ئەموت حەزەکی سێوەکەمان چ ڕەنگ بێت با سووری کەین زەردی کەین وردە وردە مناڵەکە ئێستا لا وای حەزی لێ خۆشەویست کردووە کە من بۆ نمونە homework ێک ئەبێت شتێک ئەبێت تەواو ئەوە نیە بە دیاریەوە بوەستم بزانم لا ئەیات یان coloring ەکە جوان ناکات ئەمەنە شتەکی لا خۆشەویست بوە بۆیە گەر تۆ مناڵ بە شێوازێکی جوان لەو شتەی لا خۆشەویست بکەی بۆ نمونە کاتێک کە ئایپاد بەکارێنێ بڵێی ئەوە تۆ کاتەکەت تەواو بوو وەرە من چیرۆکێکی خۆشم بۆ هێناویت کتێبێکی جوانم بۆ کڕیویت جا چیرۆکەکانی ئێستا پڕین لە ڕەسمی جوان شتی ئاڵوواڵە بووکەڵەی جوان ڕاستە. تۆ ڕەسمەکەی پیشان بەی بڵێی ئەوە داپیرەکەیە، کچە جوانەکە چوو بۆ لای، بەیەکەوە چوون بۆ دارستانەکە، سێوەکەیان لێ کردەوە، جا ئەمە بۆ گەشەی مێشکی مناڵ زۆر زۆر ئەساسە و دەوری وایە. هەیە، لەبەرئەوەی مناڵەکەش imagine ی ئەوە ئەکا، لە مێشکی خۆیا ئەچێتە ناو چیرۆکەکەی کە تۆ بۆی باس دەکەی، هەنێ کات پرسیاری لێ بکە بڵێ ئەی کە سێوەکەیان لێ کردەوە مناڵەکە چی کرد، دڵی خۆش بوو، ڕێک جواب دەداتەوە، مناڵەکە پێ ئەکەنێت، ئەڵێ سێوەکە دوای کە ڕۆ بڕۆمە ماڵەوە ئەیخۆم، یانی تێکەڵ ئەبێ لەگەڵتا، بۆیە تۆ شتێکی کە نەک ئەوەی بڵێی ئایپادەکە واز لێ بێنە و هیچ هیچ شتێکی کەی نەیتێ وایە. چیرۆکێکی بەرێ یاریەکی تەرکیزی بەرێ کاتەکەی بەوە پڕکەرەوانێ. یەعنی ئەبێ جێگرەوەیەکت هەبێ. ئەکید زۆر بەڵێ. باشە کەواتە تۆ خۆشت ئەرکت کێشاوە چەند بابەتێکت لەگەڵ خۆتا چەند یاریەکت لەگەڵ خۆتا هێناوە بۆ ستۆدیۆ ئێمە هەر ئەوە نەبێ کە بە مناڵەکەی بڵێین مۆبایلەکەمان بەرێ ئایپادەکەمان بەرێ یانی تر بەسە PlayStation مەکە ئەمە مەکە ئەوە مەکە بێگومان. ئەبێت جێگرەوی ئەوەمان هەبێت ئەبێت چەند. چەند تەکنیکێکمان هەبێ بۆم بابەتە جا تۆ ئێستا ئەم یاریانەت لەگەڵ خۆتا هێناوە ئەگەر ئەرک بکێشی سەحەر گیان با هەموومان پێکەوە بچین بۆی ئەمانە تاقیکەینەوە ئێمە دایک و باوکیش زانیاریمان هەبێ لەسەر ئەوەی کە ئێمە چۆن لەگەڵ مناڵەکانمانە بۆ نمونە کاتێک تەرخان کەین لەبری ئەوەی کە مۆبایلەکە بێنە دەستیان و خۆمان خەریکی ئیش و کار بین ئێمە کاتێک تەرخان کەین بۆ چەند یاریەکی ژیری کە بۆ مێشک و هزریشی باش بێ سا ئەمانەی کە لەگەڵ خۆتا هێناوتە چین چۆن یاریان پێکرێ؟ بالضبط کۆمەڵە یاری تەرکیزین کە شتی زۆر زۆر بەسیتن هەنێ دایک و باوک ئەتوانێ هەر لە ماڵەوە خۆی بۆیان دروست بکات باشە. وەرەقەی ڕەناوڕەن تۆپەڵکە قاپێکی سوور دانێ قاپێکی شین دانێ ئەدەی تۆپە سوورەکانم بۆ بخە ها هەر خۆیان ئەتوانن لە ماڵەوە دروستی بکەن بە شتی زۆر سادە هەنێک جار ئەمانەش هەیە هەمووی میوەکان هەر بهێنە. بالضبط بالضبط ئێستا بۆ نمونە ئەم یاریە بۆ جیاکردنەوەی قەبارە جیاوازەکانە ئەوە تێکەڵی ئەکەین قەبارەکان لەگەڵ یەکا ئەڵێین یەڵە وەرە با بەیەکەوانێ لە گەورەوە تا بچوک ئەمانە بخەینە ناو ئێرەوانێ کامە لە هەمووی گەورەترە ئەدێ بۆم هەڵبژێرە ئیتر ئەویش ئەگەڕێ بۆ نمو ئەمەت ئەیاتێ ئەڵێ ئی ئافەرم یەڵە دی ئادێ بۆم تێکە دەی ئینجا ئادەی لەو بچوکتر تێگەی ئیتر بەرە بەرە مناڵەکە مێشکی ئەجوڵێ و یارمەتی دەرێکی زۆر زۆر باشە بۆ زۆر گەشەی باشە مێشکی ئێوە مناڵەکە. لەنێو باخچەکانا بۆ نمونە با کەمێک قسە لەسەر ئەو بابەتەش بکەین ڕەنگە مناڵ ئەو کاتانەی کە لە ماڵەوە بێت زۆر داوای مۆبایل کا زۆر بەڵێ داوای ئایپاد بەڵێ کا زۆر داوای ئەم ئامێرە زیرەکانە بکات بەڵێ. ئێوە چۆن لەنێو باخچەکانا کەشێکی لەو شێوازەتان ڕەخسانووە کە منداڵ خەیاڵی لای ئەو بابەتانە نەبێ ئەو بابەتانە داوا نەکا؟ بەڵێ ئێمە کە پێش هەموو شتێک کە دەست دەکەین بە وانەکان بە نەسیحەت دەست پێ ئەکەین ئەڵێین لە ماڵی شەوانی ئێمە ئەم شتانەتان پێ ئەڵێین دووبارەی کەنەوە بۆ دایک و باوکتانی باس کەن لە ماڵ لە ڕەوزە ئەمەمان خوێن مامۆستا ئەوەی پێ وتین چەند جار ئامۆژگاریمان کردن و زۆر زۆر ئەساسە دایک و باوکەکانیش هۆشیاریان پێ بدرێ کە چۆن ئەڵێی هەندێک دایک و باوک هەیە بەداخەوە یانی بۆ هۆکارێک بۆ ژیرکردنی مناڵەکەی بۆ ئاقڵکردنی مناڵەکەی ئایپاد و مۆبایلی ئەیاتێ کە ئەمە شتێکی باش نیە و ڕێگایەکی تەندروست نیە و زۆر زۆر پێویستە بۆ مناڵ پڕۆگرامێکی بۆ دانێی بۆ نمونە ئێستا کاتی دەوامە یەن بۆ ڕەوزە بەیانیان زوو هەڵاسن لە خەو یان بۆ ڕەوزە دەرس ئەخوێنن کە ئەڕۆنە ماڵەوە ماندوون یان برسیانە نانێک ئەخۆن خەوێک ئەکەن بێکۆڵەسن نانی ئێوارە ئەخۆن ئەو شەوەی کە ماوەتەوانێ نابێ تۆ بڵێی یەڵە دی ئەو ئایپادەکە و بڕۆ دەی با من خەریکی ئیشی خۆم بم داینیشە ئەدی لە ڕەوزە مامۆستا چی پێ وتی ئەی homework ەکانت چیە ئەدی چیتان خوێند هیچتان ئەرکی ماڵەوەتان هەیە ئیتر دوای یەکەی نیو سەعات بۆ سەعاتێک ئەگەر بیەیتێ بۆی بخەیتە سەر بەرنامەیەکی جوان شتێکی خراپ نییە و زۆر ئەساسیشە کە فلتەر بکرێت ئەو بەرنامانەی کە مناڵەکان سەیر ئەکرێ لەبەروی بەرنامە هەیە سانسۆری ئەکات ئیتر بە دڵی خۆ جەماعەت گۆرانی خۆش شتی بەسوودی بۆ هەڵبژێرە ئیسفادەی هەیە بەڵام بە سنوور لە شوێنی ئەوتر خۆیا. خۆشت لەلایەوە دابنیشی باشترە ئەکید. بۆوەی کە ئەوەنە نەچێتە ناو با بڵێین خەیاڵی ئەو ئەکید. کارتۆنەوە خۆشت لەگەڵی زوو زوو قسە بکەی فڵان بالضبط. سەیارە بۆ هات ئەو ڕەنگە چیە ئەم بالضبط. گفتوگۆانە ئەتوانێت بۆ جوڵاندنی مناڵەکە ئەکید. زۆر باش بێت. بالضبط. باسی ئەو هەڵقانەت کرد چیتر بەڵێ. هەیە لە یاریەکان بتەوێت باسێکیمان بکەی ئێستا کۆمەڵێک لێرە بەڵێ. هەر وەک پەرداخت دروست کردوە بەڵام بە کاغەز باسێکی ئەمەمان بۆ بکە. ئەمە دەربارەی ژمارەکانە number ەکان بۆ نمونە ئێمە لە یەکەوە تا پێنجمان کردووە ئەم چیلکانە دەرئەهێنین دای ئەنێین ئەڵێین ئەدەی یەک چیلکەم بۆ بخە ناو number one ەوە یان ڕەقەم یەک ئەگەر مانێ بە کوردی فێری کەین چیلکەیەک هەڵەگرێ ئەگەڕێ بزانێ کامە number one ە تێی ئەکات و لە هەمووشی ها بە پێی قەبارەکەی ڕاستە. ڕیز کراوە ئەدی دوانت ئێمێ بۆم بخە ئەو شوێنەی کە number two ی تیایە تێی ئەکات هەم مێشکی ئەجوڵێ هەم number ەکەی بیر ناچێتەوە لەبەرەی مناڵ ئەگەر تۆ بەیاری شتی فێرکەی لە مێشکیا ئەچەسپێت وایە. و دووبارەی کەیتەوە یاریەکە شتی کەی بۆ بێنی دیاری کەی بۆ بێنیت بە هەمان شێوە ئەوەش لە مێشکی ئەچەسپێت و زۆر درەنتریش بیری ئەچێتەوە. زۆر وایە. ڕاستە بێگومان ئەمانە هەمووی سوودی ئەبێت بۆ بەهێزکردنی مێشک و هزری ئەو مناڵانە بالضبط. پێمان بڵێ ئەمەیان چی ئەمەیان بەڵێ. چۆن ئەتوانێت سوود بگەیەنێت بە مناڵ؟ ئەوە ئەتوانی پێی بڵێی ئادەی لە ڕەنگی زەردەکە لە yellow کە یەک دانەم بۆ ڕاکێشە بۆ letter A ئادەی بزانم ئەیزانی یاخود ئادەی تا number five م لە orange ەکە بۆ بژمێرە تۆ هەم number ەکەی فێرەکەی هەم color ەکەشی فێرەکەی لە یەک کاتا ئەوە بۆ بابەتی ئینگلیزی ئەگەر بتەوێت ئەو شتانەی فێر بکەی. زۆر زۆر باشە. ئەم دوو بەڵێ ئەم دوانە هەردووکیان کەلوپەلەی یەک تریشمان بۆ شتن باس ئەمەش بکەی. یاری تەرکیزیە بۆ نمونە من ئەمەیان ئەهێنم بەسەر خەتە سەوزەکەیا ئەیبەم ئەیهێنم و ئەیبەم بەم شێوەیە ئینجا ئەڵێم ئادەی تۆ هاوڕێکانیم بۆ بێنە بۆ ئێرە جا ئەم مناڵە ئەیگرێت یاد ئەڕوات. یانی هەنێ کات ئەچێ مۆرەکە ئەهێنێ منیش ئەڵێم نا ئەها لەسەر line ە green ەکەین کەواتە لەسەر line ی لەسەر خەتی سەوزین بڕۆ هاوڕێکانی کە لەسەر خەتە سەوزەکەیە بیهێنە بۆ لای بۆ مێشکی زۆر زۆر باش و چێژیشی لێ ئەبینن یانی مناڵ زۆر زۆر چێژ لەم شتانە ئەبینێ زۆر ڕاستە زۆر زۆر بێگومان هیچی ئیسفادەشی وەکۆ هەیە نیە کە خۆی یاریەک بەرجەستە بکا خۆی تاقی بالضبط کاتەوە تۆ یاریەک لەناو شاشەیەکا بێ لەگەڵ یاریەکا کە تۆ خۆت لەمسی کەی دەستی لێ بەی ئەکید. بە دڵنیایەوە سوودی باشتری لێ وایە ئەبینی وەنیە؟ و پێم وابێ بالضبط. مناڵ زۆریش حەز بەمە کە لانە تۆ خۆت ئەزموونە هەیە کە حەز ئەکا ئەگەر یاریەکیشی کرد دایک و باوک یان کەسێک برایە خوشکێ لەگەڵی دابنیشێ لە ئەبێ لەگەڵا یاریەکەیا دانیشی یاریەکە زۆر بکەیتەوە. حەزی لەوەیە پێم وابێ ئەکید. ئەوەنەی تر چێژەکەی بۆ زۆرەکا. ئەی تەبعەن ئەوە بەندی نێوان خێزانەکەش بەقوەتر ئەکات بۆ نمونە گەر خێزانێ دانیشێ بەیەکەوە سەیری تەلەفزیۆن کات هیچ قسە ناکەن لەگەڵ یەکا هیچ گفتوگۆیەکی تیا نیە یانی connection ی نێوانیان هیچ ئەو بەقوەتە نابێت بەڵام بۆ نمونە تۆ وەرەقەیەک ئەهێنیت یان لەوحەیەک بەسیترین شت جەماعەتی قەڵەمی ڕەناو ڕەن مناڵەکە دانی لەگەڵ دایک و باوکەکەی ئادی بیر لە چی ئەکەیتەوە ڕەسمی چی بکەین ئەمڕۆ حەزەکەی شاخ و داخ کەین حەزەکەی پەپولە کەین حەزەکەی خانوویەکی جوان دروست کەین یان بوکەڵەیەکی جوان مناڵەکە بیرەکاتەوە دەی ئادی باڵی ئەم پەپولەیە یان چ ڕەن بێ یانی ئەوەنە مێشکی ئەجوڵێ هەم ئەچێتە دنیایەکی خۆشەوە هەم پەیوەندی لەگەڵ دایک و باوکەکەشا زۆر زۆر باشتر ئەبێ. وایە زۆر بێگومان باشە وایە. کەواتە بە شێوازێکی گشتی تۆ لێرەوە بۆ نموونە وەکو خۆت باست لێوە کرد لەنێو باخچەکانە ئێوە خۆتان دەستپێکی ڕۆژەکەتان بۆ ڕێنمایە جوانانە ئەکید. دەست پێیەکەن چەندە گرنگە دایکان و باوکانیش هاوکاری تەواوی ئێوە بن نەوەک کە چۆوە ماڵەوە بڵێ هاوە مۆبایلەکەی با دایکەکە بۆ خۆی خەریکی ئیش بێ یان ئەکید باوکەکە. ئەکید دایک و باوکەکانیش وەکو ئاماژەم پێ ئێمە تەواوکەری پەروەردەکردنی مناڵەکانی ئەوانین جا ئەگەر بیانەوێ مناڵێکی تەندروست پەروەردە بکەن بە شێوازێکی جوان بە شێوازێکی تەندروست ئەبێ خەریک بن لەگەڵ مناڵەکەیا و کاتی بۆ تەرخان بکەن. بەڵێ زۆر باشە و لە هەمووشی گرنگتر ئەوەیە کە تۆ مناڵەکە لێی دانەبڕیت بە قسەکەی ئەکید. لانە ئەو بە دینی خۆی و من بە دینی خۆم وا نەبێ و هەندێک جاریش ئەتوانی تۆ ئەگەر تەنانەت لە ماڵیشەوە یارییەک هەر نەکرا منداڵەکە پێوە سەرقاڵ کەی ئەگەر تەنانەت چێش لێنانێکە ئەم پرۆسانەش هەیە مناڵەکەش بهێنی تێکەڵی بکەی پێم وابێ ئەوەش هەر باشە فێری بەرپرسیارێتیشی ئەکا. بۆ نمونە یارمەتی بەی مناڵەکە بچوکەوە لەیە ئەو کەوچکەم ئا لەویا داناوە ئادەی بۆم بێنە ئەو مناڵ هەست بە بەرپرسیارێتی ئەکا ناترسێ دوو ڕۆژیکە یەکێ شتێکی پێ بڵێ سڵ ناکات و بڵێ وی من ناتوانم لە ماڵەوە کاری پێکراوە شتی پێکراوە ڕاستە ئەوەش زۆر زۆر باشە ئەکید. زۆر باشە دەستت وایە خۆش بێ سپاس مامۆستا بۆ چاوێن جەنابت سپاس زۆر بۆ تەواوی بەخێر بێیت. زانیاریەکانت بژی ئومێد گیان. دەکەین بە تایبەت دایک و باوکە ئازیزەکان سوودێکی زۆر باشیان لەم وتانەمان هیوادارین وەرگرتبێ بۆ ئەوەی کە هیوادارین بەرە جێبەجێی بەرە بکەن. مناڵەکان ئیشەڵا. دوورخەینەوە لە تەکنەلۆژیا بەڵام بە جۆرێکیش نەبێت کە وەکو مامۆستا سایان باسی لێوە کرد دابڕێن لە ئەم پێشکەوتنی تەکنەلۆژیای هەیە بەڵام وایە. بتوانین سنوورێکیان بۆ دانێین دووبارە سوپاس بۆ تۆ. زۆر سپاس بۆ بەخێر ئێوەش بێیت. زۆر دەستت سپاس خۆش بێ. مەمنون بژی گیان سپاس. زۆر سپاس. گەشتنە کۆتای بەرنامەکەی ڕاستە. ئەمڕۆشمان لانێ گیان بە هیوای ئەوەی کە سوودتان وەرگرتبێت لە بەرنامەکەی ئەمڕۆمان بە تەوەرێکی جوان تایبەت بە منداڵانەوە دەستمان پێکرد و بێگومان لە هەمووشی گرنگتر ئەوەیە کە ئەو ئەشق و خۆشەویستیە لەناو ئەندامانی خێزانەکەیا هەبێت بە ڕاستە. بەردەوامی دووبارەی کەنەوە بۆ یەکتری و ئێمەش هەمیشە هیوامان ئەوە بووە کە ئەو توکمەیی و ئەو گەرمیە لەناو ماڵەکانی ئێوە پارێزراو بێ.